3-1 بۆ من. 3-1، یەک خاڵمان ماوە. 4-1 بۆ من. ئەوە برتەوە. ئەم تۆ بەش بڕۆین؟ با بڕۆین. ئاری خەریکی فێڵەکەی. ئەوە 4-2 بۆ تۆ. 4-2 بۆ من. 4-2؟ 4-2 بۆ من. باش. خۆی وەعد وابوو تا 5 من و تۆ بیکەین، بەس خەریکە ئەدۆڕێت زیای ئەەکەی. ئەوە 4-3. 4-3؟ 4-3. نە ئیتر لەسەری ناکەی. ناکە تۆ. بەس ها بەلەمەکە ئێمە بێ خەریکی تۆپێنانەوە بین وایە؟ ئەرێ وەڵڵا. تۆ با دوو یاریزان بانکیم زانین ئەوان تۆپەهێننەوە یەمیان هەرێمێ. بازم چەند چرکە ئەو تۆپە بەسەر مەزەوەرن دوانە تاوەرن. بینەران بەس تەماشایەکی یاریەکان کەم بزانین چۆنە، اینجا پێتان ئەڵێن ئەمڕۆ بە نیازی چین. بەڵە بەڕێزانەوانەی کەیبینن دوو یاریزانی یانەی ئاشتی کە بە خۆشحاڵی ئەمڕۆ کۆمەڵێکی کەشیانمان لایە لەگەڵ سەرپەرشتیارەکەیان بۆ کۆبینن تۆپ لە دەستیامان ناکرێ ماشەڵاوە نە لێزان و لێهاتووشن و تەمەنیشیان پێما بێت تەمەنێکی زۆر زۆر کەمە، بەڵام تەمەنێکی درێژیان هەیە لە یاریکردنە. چەند نازناوێکیان بەدەستهێناوە. بەردەوامە بن. دەی تۆزە بەردەوام بن خاڵێک لە یەکتری بگرن و با دانیشین. تۆ بۆ لەگەڵ دانێکیان یاری ناکەی؟ هەرە بێت بەس سەیریان بکەی. ماشەڵڵایان لێ بێت. دەستان خۆش بێت. سەرکەوتوو بن. جا ئەمە بە خۆشحاڵیەوە یەکی دووان نین، ژمارەشیان زۆرە، ماشەڵڵایان لێ بێ. مامۆستا شاخەوان جەلال سەرپەرشتیاری تۆپی سەر مێزی یانەی ئاشتی میوانە، زۆر زۆر بەخێر بێی مامۆستا شاخەوان لەگەڵ کۆمەڵێک یاریزانی زۆر زۆر بەتوانا، دەستان خۆش بێ، لەشتان ساغ بێ. دواتر مەهارە و جوڵەی هەندێکیشتان نەبینین باشە ئەوە یەکێک لەم تەمەنی چی نەمان مامۆستا؟ ئەمانە خونچەکانیان پێ ئەڵێن، ئەمانەش تازە پێگەشتوان. ئێ تازە پێگەشتوێک و خونچەیەک یاریەکەن وانیە؟ بەڵێ. وانیە؟ با ئەوانیش ببینین بزانین چۆنە چۆن نییە. زۆر زۆر بەخێر بێن، یەک بە یەک حەزەکەین دواتر بتان ناسێنین قسەی خۆشتان کەن. مامۆستا ئەم نازناوەی بەدەستتان هێناوە لە کوێ بەدەستتان هێنا و چ پاڵەوانێتیەک بوو؟ زۆر زۆر سپاس، سپاس بۆ کەناڵی ئاسمانی کوردساتی خۆشەویست بۆ ئەم دەرفەتە بۆ ئێمە و بۆ ئەم داهێنانە جوانە کە بۆ یەکەم جارە کە لە ڕاگەیاندنی کوردی یارانی مێزێکی تۆپی سەر مێز بچێتە ناو ستۆدیۆ، شتێکی زۆر زۆر جوانە، سپاستانەکەین. تەبعەن پاڵەوانێتیەکە بەسەر ئاستی هەموو یانەکانی عێراق بوو، بە دوو قۆناغ کرا، قۆناغی یەکەمی لە مانگی نۆیە لە شاری دهۆک کرا، بۆ هەموو یانەکانی کوردستان بۆ هەموو ئاستەکان لە هەموو ئاستێکا دوو تیپ سەرەکەوت پاشانیش لە ناوچەکانی بڵێین لە بەغاش و لە بەسڕە و نەجەف و ئەوانیش کردویانە بە هەمان شێوە دوو تیپ سەرکەوتووە لە هەموو ئاستەکانا دواتر ئێمە توانیمان لە شاری دهۆک بە پلەی یەکەم و دووەم لە ئاستی خونچەکان لەسەر ئاستی یانەکانی کوردستان سەربکەوین. و قۆناغی دووەمیشی دوو یانزە بوو لە شاری بەغدا کرا، ئێمە توانیمان بۆ یەکەمین جار لەسەر ئاستی هەموو یانەکانی عێراق لە تازە پێگەیشتوانە پلەی یەکەمی هەموو یانەکانی عێراق بێنین، ئەمە ئەنجامێکی زۆر گەورە بوو بۆ وەرشی تۆپی سەر مێز لە یانەی ئاشتیا، یەکەم جارە لەناو یانەی ئاشتیا و ساڵانێکی زۆر بوو ئەم دەستکەوتە نەهاتبووە بۆ ناو شاری سلێمانی، ساڵانی پێشووتر یانەکانی بەغا ئەو ئاستەیان هەبوو، ئێمە ئەمساڵ توانیمان ئەو نازناوەیان لێ وەربگرینەوە و لە ئاستی. خونچەکانیشا کە توانیمان پلەی سێیەمی یانەکانی عێراق بەدەست بێنین، تەبعەن قاعیدەیەکی باش و تۆپی سەر مێز لە شاری سلێمانیا مێژوویەکی گەورە و گرنگی هەیە، هەمیشە یاریزانی بەهرەمەندی تیابووە و زوربەی یاریزانانی هەڵبژاردەی عێراق لە ئاستە تەمەنەکان و لە کچانیش و لە کوڕانیش لە ڕیزی هەڵبژاردەی عێراق زۆربەی جار لە یانەکانی شاری سلێمانی بوون و لە یانە کوردییەکان بوون، ئەم تۆپی سەر مێزە هەمیشە. شاری سلێمانی پێ ئەناسرێتەوە کە ئەو یانانەی کە یا شارەکانی کە کە بەر یاریزانێکی سلێمانی بکەون یا بەر یاریزانێکی کورد کەون حسابێکی تایبەتی بۆ کرێت. ئێمە لە ساڵانی ڕابردووە توانیومانە لە ئاستی پێشکەوتوانیشا بۆ نمونە چەندین یاریزانی باش لە شاری سلێمانیا بگەنە ڕیزی هەڵبژاردەی عێراق و بەردەوام ئەم مێژووە گەورە و گرنگ بووە و هیوادارین بتوانین بە هەموو لایەکەوە بتوانین تۆپی سەر مێز لە شاری سلێمانی و لە یانەی ئاشتیا هەروا. بە گەورەی بێڵینەوە. هیوادارین وابوو. پێشکەوتووان تەمەنی چەند بۆ چەند ئەگرێتەوە؟ خۆی تۆپی سەر مێز ئێمە ئەتوانین بڵێین پێنج قۆناغە، قۆناغێکیان پێ ئەڵێن قۆناغی بیدایی ئاستی خونجەکانی پێ ئەڵێن، دوای ئاستی خونچەکان ئاستی بێچوە شێرانمان هەیە، دوای ئاستی بێچوە شێران ئاستی تازە پێگەشتوانمان هەیە، دوای تازە پێگەشتوان ئاستی لاوانمان هەیە، ئاخر قۆناغ پێ ئەڵێن قۆناغی پێشکەوتوان. تەبعەن ئەم ئاستانە هەمووی سێ ساڵ یاری تیا ئەکا. یاریزان یانی یاریزانێکی تۆپی سەر مێز کاتێکی زۆری ئەوێ تا ئەگاتە ئاستێکی گەورە و پێشکەوتوو نزیکەی 12 ساڵی ئەوێت. ئەتوانن بەشداری کەن لە یارییەکان؟ لە ئاستی خونچەکانا موالید تەحدید کراوە لە ئاستە تەمەنیەکانا هەمووی بە پێی موالیدە ئێستا ئەمانە هەموویان 2009 و 2010 و 11 ی تایە ئێستا ئەمەمان 2011 ە. هەمانە 2009 ە هەمانە 2010 ە ئاوا بێت لەو لەگەڵ ئەو تەمەنانە یاری کەن بەڵام ئاستی پێشکەوتوان کە ئەگەیتە ئاستی پێشکەوتوان هەموو تەمەنێک ئەتر ئەتوانێ یاری کا. لە کەیەوە ئەتوانێت تەکنیکەکانی یاری تۆپی سەر مێز فێر بکرێت و. خۆی گرنگترین شت بۆ یاریزانی تۆپی سەر مێز ئەم قۆناغەیە قۆناغی خونچەکانە پێی ئەڵێن بیدایەت ئەتر لەم ئاستەیا مەوهیبەی یاریزانەکە دەرەکەوێت بەهرەمەندی ئەو یاریزانە دەرەکەوێت و بتوانێت ڕاهێنەر ستایلێکی وای بۆ دابنێت کە بتوانێت لە گەورەییە ئیسفادەی لێ بکات زۆر جار ئاستی تەمەنیەکان زۆر جار ئێمە خۆمان وەکو ڕاهێنەر زۆر تەرکیز ناکەینە سەر ئەوەی کە بیشی باتەوە میهمترین شت بۆ ئەوەی کە ئەو مناڵە فێری کەی ستایلێکی باشی هەبێت و خۆشەویستی وەرشەکەی لا دروست ببێت بەردەوام بێت چونکە زۆر جار لەم ئاستە تەمەنیانەیە یاریکردن لە بینی دوو مناڵە ناتوانی بڵێی 100% ئەم بردوێتەوە چونکە حەزەری تایە ترسی تایە ئەتر تۆزێ قەلەقی تایە بۆیان یەکەم جاریانە بەشداری بکەن ئەمە زۆر جار تەحدید ناکرێ بڵێی ئەم یاریزانە دۆڕانی بۆ نمونە ئیتر نابێ بە یاریزان یا یەک یەک کە بردیەوە بڵێی تەواو هەتا هەتایی باتەوە لەبەرئەوە ئەم قۆناغە قۆناغێکی هەستیارە ئەبێ ڕاهێنەر بزانێت چۆن تەعامولیان لەگەڵ ئەکات چۆن بتوانێ وردە وردە یاریکەی لا خۆشەویست کات هەمیشە ئێمە وامان کردووە قەت یانی ئیجبارمان نەکردوون بۆ بردنەوە وتومانە بڕۆ ئەوەی ئیزانی بیکە وەرە دەرەوە. دەستتان خۆش بێ با بچینە لای یاریزانەکانیش هەر لەو کوڕە جوانەوە دەست پێ بکەین کە مایکەکە بەدەستیەوەیەتی. دارین وانیە دارین چاوان. بەخێر بێی. چەند ساڵە سەرقاڵی وەرزشی پینگ پۆنگی چۆن بوو خۆشت ویست؟ ئەگەر مایکەکە بێ ئاوا هەمووتان نزیکی. تۆزێک نزیکی کەیتەوە لە دەمت. چوار ساڵە؟ بەڵێ. وەڵا ئافەرین. تو یاریەکەی من و سەحەرت پێ چۆن بوو؟ وەڵا باش. باش بوو؟ کاممان باشتر بووین؟ وەڵا هەردووتان. هەردووکمان باش بووین؟ کاممان؟ دڵمان نایە. ئەگەر ببیتە داوەر کاممان؟ وەڵا هەردووکتان. ئەڵێ ئێستا بەخوا هەردووکتان ئاستان لە یەک ئاستا بوو هەردووکیشتان نزم بوو. هیچیشمان وەکو وان نازانین وایە؟ بێگومان ئەوان لە مناڵیەوە ئەنجامیان کاکە دارین ڕۆژانە چەند کاتژمێر ڕاهێنانەکەی؟ چوار. سایشەکەی وانیە لەگەڵیا؟ پۆلی چەنی؟ پێنج. پۆلی پێنج. قەت بووە مەسەلەن یاری تێنس و سەر تۆپی سەر مێز وا بکا وانەکانە بیر بەرێتەوە؟ نەخێر. وانیە؟ هاوسەنگیت ڕاگرتووە لە بەینیانا. یەعنی دەرەجەکانت باشە شکر. بەڵێ. یەخوا سەرکەوتوو بی. ئێ بچینە لای ئەم کوڕە جوانەی تر. کاک ئارا. جا ئەوەی لێ لە یەکێک لە وێنەکانا بینومە ئەم کاسی بەرز کردۆتەوە دڵە خۆشە وایە؟ مەڵهەبا. دەی تۆ یەخوا هەر پێمان دڵ بڵێ. خۆش بیت. بەشداری ئەو پاڵەوانێتیە کرد؟ بەڵێ. چ پلەیەکت بەدەست هێنا تۆ؟ ئای پلەی سێمان بەدەست هێنا. پلەی سێیەم. چەند یاریت کرد لە پاڵەوانەتیەکەیا بەر چەند یاریزان کەوتی؟ یەک دانە. یەک؟ ئەو لە چ شارێکەوە هاتبوو؟ ئای شارەکەم بیر نایە. چەند چەند لێت بردەوە؟ سێ بە هیچ. سێ بە هیچ ماشاءاللە لێ بێ. جا خۆی ئەوەنەی کە من ئاگادار بم مامۆستا شاخەوان پێم وابێ سێ سێتە وایە؟ سێ یارییە سێ جا. تیمە یانی. یانی ئەنجامی فەردی زۆر کاریگەری بەڵێ بەڵێ فەردیە یانی تۆ قوڕعەکە کە خەنە بەردەم ABC لەگەڵ XYZ یاریزانێکی ئێمە بەرامبەر یاریزانێکی ئەوان مەرجە بە سێ game بیباتەوە وایە سێ سێتەکە هەرەوە بێ بە سێ game بیباتەوە. زۆر باشە کاتە تۆ ماشەڵاو لێ بێت بە سێ بە هیچ بردوتەتەوە وایە؟ بەڵێ. یەخوا دەست خۆش سەرکەوتوو کاکە بیت. ئارا با بچینە لای کاکە محەمەد محەمەد یاسین وایە؟ کاکە محەمەد تۆ چەنەکە یاریەکەی؟ من ماوەی شەش ساڵە. شەش ساڵە. بەڵێ. لە چیا بۆ بۆ نمونە لە هەیەڵە لە سێرفا هەیەڵێ لە کەپسا لە کامەیانا باشی لە یاری تێنسە؟ وەڵا لە هەموویا باشم. لە هەموویا باشی وایە؟ ڕاهێنانەکان چۆن ڕاهێنانەکەن ئەمە چۆن ڕاهێنانەکە هەرە بە یاری بکەی یان شتی تریش هەیە؟ بە بۆ نمونە قۆڵتان بەهێزەکان بە شتێکی ڕاهێنانی وە ئاسن ئەکەن چی ئەکەن؟ بەڵێ پێش یاری ئەبێ ئیحما بکەی بۆی گەرم بی ئینجا بچیتە سەر مێز بەڵێ. ئەبێ چی بکەی؟ ئیحما خۆ گەرم کەی. خۆ گەرم کەی. خۆ گەرم کردن یەعنی چی ئەکەن؟ تەمارینی سویدی تۆزێ ڕاکردن و جوڵە و. جوڵەکانی ئێوە ئەبێ تۆزە تایبەتتریش بێ وایە خێرایی تیا بێت و جوڵەی دەست. بەڵێ بەڵێ ئەبێت زیاتر بڵێین دەستت بجوڵێنی و پێش یاریکردنەکە تۆزێ تەمارینی سپیدی ئەکەی بۆی بچیتە ناو تەمرینەکەوە. ئەم وەرزشەی ئێوە پێکانیشی هەیە کاک محەمەد؟ یان وەرزشێکی سەلامەتە؟ چون زۆر جار دایک و باوک کە ترسێ ئەڵێ مناڵەکەم وابێ لە وەرزشا هیچ کێشەیەکی بۆ دروست نەبێ تۆ توشی کێشە بوویت؟ نەوەڵا. دەی بە خۆشحاڵی عەزێتە کێشی مایکە بەی بە کاک لازیار بەخێر بێی. زۆر سوپاس. سەرچاو. تۆ باسێکمان بۆ بکە چیت کرد لە پاڵەوانێتیەکەیا بەر چەند یاریزان کەوتی چۆن بوو یار ڕکابەرەکانت؟ وەڵایی بەشداری ئەو بتوڵەی پاڵەوانێتی عەرەبمان کرد توانیمان ئاستێکی باش پێشکەش بکەین کە چەندین یاریمان بردانە بەڵام بەداخەوە دوو یاریمان دۆڕاند و زۆر سوپاسی ڕانەرەکەم ئەکەم کە دایما ئەکی کێشا لەگەڵمان مامۆستا شاخەوان هەستێکی زۆر خۆشمە بوو کە توانیم پلەی سێیەم لەسەر ئاستی عێراق بەدەست بێنین لە شێوەی تیپ. باشە لازیار ئێمە کە یاریەکەین زۆر جار یانزەی یان بیستویەکی وابزانم وایە بە یانزەی یانزەی بیستویەکی ئێستا یانزەی نەماوە. ئاخیر تۆپ ئەڵێ ئاخیرەکەتە یانی ها چانسێکەی بە بەرامبەرەکەت ئەمەش لەم یاریە هەیە یانی لە پاڵەوانێتەکان ئەمە هەیە بونی هەیە مامۆستا ئاخیرە هەیە یا چانسێ یان نییە نییە یەکسەر تۆ کە کردە بە یانزە ئەو جەمەو بردۆتەوە بردۆتەوە بەڵێ ئاها تۆ پێم بڵێ تۆش سەعیەکەی وانە بەڵێ پۆلی چەنی؟ حەوتەم. پۆلی حەوتی چۆن کاتەکانی یاریکردن و و یا با بڵێین سەعی کردنت دابەش کردووە؟ جاری وایە ئیتر یەکەم جار سەعیەکانم ئەکەم دوایی کە ئەچم بۆ نادی تەمرینی خۆم ئەکەم دوای ماوەێ تەقریبەن ئیسراحەتێک ئەکەم و دەست ئەکەمەوە بە سەعی. دەست خۆش. جا کاکە لازیار قژیشی درێژ بوو ماوە پێش ئێستا قژ درێژی و ئەوانە ئەبێ بۆ یاریزانی تێنس یان نابێ؟ کێشە و گرفتی بۆ دروست ئەکات؟ نەخێر گرفت دروست ناکاتەوە کە مەکتەب دەستی پێکردووە مامۆستا شت وتویانە بێ قژت چاکەی چاکی کرد پێنج شەش مانگ قژی چاک نەکرد و قژێکی جوانی هەبوو. تەمەن درێژ بن. چینە لای کاکەی پشتەوە. ئێ کاکە ئەرین وانیە؟ بەڵێ. کاکە ئەرین چاوان بەخێر بێی برای کامین برای دارینی؟ برای دارین. بەخێر بن. دوو برا خەریکی تێنس بن لە ماڵەوە یانی ئەبێ لە ماڵیشەوە مێزتان هەبێ وایە؟ ئارە وەڵا. هەتانە؟ بەڵێ. وەڵا ئافەرین. هەر پێم وابێ بەردەوام خەریکی ئێوە ڕاهێنانن وایە لە ماڵیشەوە ئەگەر وابێ؟ لەگەڵ سەعیەکەشا. لەگەڵ سەعیەکە. سەعیەکە کەوە بێگومان چون باسیشی کرد وتی شوکری خوا نەتیجەکانیشی باشە و نمرەکانیشی باشە کەواتە ئەبێت لە پاڵی سەعیەکە بێ بەڵام ئێستا ئێوە کە لە ماڵەوە خۆتان هەردووکتان یاریزانی تۆپی با بڵێ تێنسی سەر مێزن و هەردووکیشتان لە ئاستێکی باشە خەریکی وەرزشەکەن ئەمە وای کردووە کە بۆ نمونە هاندانێک بێت بۆ مناڵانی تری خێزانەکە بۆ مناڵانی تری خزم و کەس و کار چاو لە ئێوە کەن ئەوانیش حەزیان لە وەرزشەکە بێ؟ وەڵایی زۆربەیان ئاروەڵا حەز دەکەن یانی پێم وابێ ئەڵێن هەر ئەوان کەسێ تێنس بێ بۆ دەکەن. ماڵی ئێوە ئاری پێم وابێ هەر کەسێ بچێ ڕاکتەکە ئەگرێ بە دەستیەوە تۆزێ یارییەکا نا؟ وەڵا وایە. باشە ئێستا لەگەڵ دارینا کامتان زۆر زۆر باشن؟ وەڵا ئەو هەستن بەیەکەوە یاریە بکەن با بتانبینین باشە هاوکاران من نازانم ئەگەر ئەوان یاری بکەن و ئێمەش قسەش بکەین دەنگ کێشەی نابێت. فۆرکن بەیەکەوە. جا خۆشتان لە ناوی خۆتانا بیشمێرن بزانن کامتان. ئا ئێمە تەماشاتان ئەگەین. با بڕۆینە لای تا ئەوان ئەنجامەکەمان پێڵێن. کاکە ئارۆ وابزانم. کاک ئارۆ. کاکە ئارۆ بەخێر بێی. زۆر سپاس. بەخێر بێی. تۆ چ نازناوێکت بەدەست هێنا، چەند یاریو کرد، چەند بە چەند بردتەوە لە بەرامبەرەکەت؟ وەڵای ئێمە وەکو تیمی تۆپی سەر مێزی یانەی ئاشتی کە لە ئاستی تازە پێگەشتان توانیمان بین بە پاڵەوانی یانەکانی عێراق. زۆر سپاس بۆ خوا توانیم بە بێ یەک یاری بدۆڕێنم. هەموو یاریەکان بەرمەوە لە پاڵەوانێتەکە ئەنجامەکان. مایکەکە ئاوە بۆ دەمە ڕابگرە بە ساخۆ بم ئێ ئێ هەمووی توانیت سەرکەوتوو بەڵێ بەبێ دۆڕان توانیم. هەر سەرکەوتوو بی ڕۆژی چەند سەعات ڕاهێنانەکەی؟ وەڵایی بە پێی ڕۆژەکە کەوتوە ڕۆژی وایە بە بۆنەی مەکتەبەوە یانی ناتوانین بڕۆین بەس ئەو ڕۆژە یانی ڕۆژی دوایەوە توانین. قەرەبوو یەکەیتەوە. ئەڕۆینەوە هەقی ئەکەینەوە یانی. لە پۆلی چەنی؟ لە پۆلی دەی زانستی. یانزە. جا ئێوە دەرسەکانیشتان سەخترە وەرزشەکە کاری نەکردۆتە سەر وانەکانت؟ کاریگەری هەیە بەڵام هەر دەتوانین. ئەی نەتیجەکان و نمرەکانت چۆنە؟ بەبێ کێشە مەکتەبەکەمان بەردەوامی پێ بەین و. دەرچوویت هەموو ساڵێ؟ بەڵێ. بە خۆشحاڵیەوە. ئەتەوێ هەر ببی بە وەرزشکاری تێنس؟ واتە لە داهاتوودا حەزەکەی لە بواری وەرزش بمێنیتەوە یان خەونی ترت هەیە؟ وەڵای خەونی ترم هەیە و ئیشەڵا ئەگەر بتوانین ببین بە وەرزشکاری تێنس. ئیشەڵا ئیشەڵا. سەرکەوتوو بی. ئەزیەتە کێشی کاک محمدیش با قسەیەکمان بۆ بکە. سەرکەوتوو بی. باسێکی پاڵەوانێتیەکەمان بۆ بکە چۆن بوو ڕکابەرەکانت تا چەند بەهێز بوون تۆ دەرەقەتیان هاتی؟ سوپاس بۆ خوای گەورە توانیمان پلەی یەکەم بەدەست بێنین لەسەر ئاستی ئێراق. لە ناو ئەو هەموو یاریزانە عەرەب و ئەو هەموو غەریبیەوە توانیمان پلەی یەکەم بەدەست بێین و چوار یاریم کرد من دوانیانم بردەوە و دوانیشیانم دۆڕان. چۆن بوو کە دوانت دۆڕان دوانت بردەوە بەڵام هێشتا هەر تۆ براوە بووی؟ وەڵایی باش بوو یانی ئەوانیش بە قوەت بوون ئەوە نەبووی بڵێی هیچ نەبوون ئیتر توانیمان ئەو ئاستە پێشکەش کەین سوپاس بۆ خوای گەورە. باش. ئەمە پاڵەوانتیەکە بە شێوەی تیمە جاری وا هەیە ئەم ئەمانە تیمێکن بە یەکۆ یاری ئەکەن جاری وایە ئەمەی دۆڕێنێ بەڵام ئەگەر هاوڕێکەی بیباتەوە لە کۆتاییا تیپەکە ئەیباتەوە ئێمە ئاوا بووە. یاری جووت ئەنجام نەدراوە بنمونە زەوجی بەرامبەر بە زەوجی پێڵ نەخێر زەوجی بەداخەوە لێرە کەمتر یاری زەوجی ئەکرێ. ئەی بۆش ئامادەن. بەڵێ. باش با بچینە لای ئەو کاکەیەش کاک ئارینۆ. کاک ئارینۆ بەخێر بێیت سەرکەوتوو بیت تۆ باسێکی ئەم سەرکەوتنەتمان بۆ بکە. وەڵایی زۆر سوپاسی کاک شاخەوان ئەکەین کە زۆر ماندوو بوو لەگەڵمانا توانیمان یەکەمی هەموو عێراق بێنین لەسەر تازە پێگەشتوان. یەخوا سەرکەوتوو بیت. لە پۆلی چەنەی؟ دەی وێژەی. پۆلی دەی وێژەی. دەی وێژەی ئەدەبیە یانی. سەرکەوتوو بیت. تۆش بە هەمان شێوە خەونت هەیە لە ئایندەدا هەر ببی بە یانی گەر بچیتە زانکۆش خوێندنی وەرزش هەڵەبژێری تێنس هەڵەبژێری یان خەونی تر؟ نا وەڵا خولیایەکی خۆمە حەزم لە تێنسە. حەزت لەوەیە. بەڵێ. دە ئیشەڵا ڕۆژێک بێت بەڕاستی وەرزش لە کوردستانا بێتە پیشەگەری یانی تەواو ئیتر کە هەم خێزانەکە بژێنێ هەم کەسەکەی کە وەرزش دەکات بێگومان ئەمە ئەگەر وای لێ بێت چیتر منداڵانی ئێمە خوێندکارانی ئێمە ڕەنگە خەون تەنها بە چەند کۆلێژێکەوە نەبینن تا سەعی بۆ بکەن هیوادارین وای لێ خەمیشیان نەبێت لەوەی کە لەو بەشەیا وەرگیراون چون زۆر جار بەداخەوە خەمێ دروستەکا جا ئاری با بچینە لای نەتیجەکە بزانین تا ئێستا بوون بە. تا ئێستا کێ براوەیە لە ئێوە؟ چەند چەنن ئێستا؟ تۆ براوەی؟ قەیناکە دەی لەشتان ساغ بێ با یاریکی زەوجی ببینین مامۆستا وانیە؟ بەڵام با لە بەینی ئەم چواریان بێ یان ئەم. لە بەینی دوو خونچە و دوو تازە پێگەیشتووی ئەوەش باشە. دوو خونچە و دوو تازە پێگەیشتوو. لازۆ و محەمەد هەستن لەگەڵ ئارۆ و محەمەد لوقمان. دەی. فەرموون. تا ئێستا ڕکابەرایەتیەکی وایان لەناو خۆیان ئێمە لە نادی ئەیکەین بەڵێ زەوجیشیان پێ یەکەم بەڵێ. فەرموو ئێمە ڕاکتەکانمان هێناوە. تۆ بەس پرسیارێک وەڵا پێش ئەوەی دەست پێ بکەن ڕێکتەی باش و خراپ هەیە یانی بەڵێ بەڵێ چ شتێک بڕیارەدا ڕێکتە باش بێ و ڕێکتە هەر یاریزانێک ڕێکتەیەکی تایبەتی خۆی هەیە. باشە بۆ؟ ئەم ڕەکتانە هەمووی بڵێین ڕەکتەی ئەسڵین یانی یاریزانی نادی ئەوانەی کە پێشکەوتوو بن غەیری ئەم ڕەکتەیە ناتوانێت سەوەش ئەو ڕەکتەی دەست نزیکەی بایی 300 دۆلارێکە ئەمە بەڵێ. باشە یەک پرسیار ئەگەر هەرێکتان ڕوو بکەنە ئەو ئەو دوانەتان بۆ ئەو کامێرەی و ئەم دوانەشتان بۆ کامێرەی بەردەمی خۆتان شێوازی ڕێکتە گرتن چۆنە چکام یارییە مامۆستا پێم وابێت جگە لەوەی کە لە یانەشدا لە لە نادیشدا و ئەوەتا وەرزشکاری هەیە خواستێکی زۆری لەسەر هاوڵاتیکی زۆر پێی خۆشە کاتەکانی خۆی بەسەر بەرێ بۆ ئەمە شێوازی ڕێکی ڕێکتەگرتن چۆنە با پەنجەکانتان دەستان ببینین هەموویان بە هەر لە شوێنی خۆتانەوە. شێوازی تریش بەڵێ هەیە؟ ئەو شێوازەیە ئەو شێوازی مەسکەی. پەنجەیە پەنجەیەک بێنیتە پێشەوە. بەڵێ ئەم شێوازەی لازۆ سێی تەواو. جا ئاری ئەو ڕەکتەیە ئای بە من عەزێت کێشی ئەم شێوازەشم من بینیوە ئەوە سینیەکانە بەڵێ. ئەها یەعنی ئەمەش هەیە. بەڵێ شێوازی سینیش هەیە ئەو مەسکەی سینی زیاتر یاریزانە سینیەکان بەکارێنن بەڵام ئێستا خۆشی سین گەشتۆتە ئەو قەناعەتە ئەم مەسکە ئەوروپیە باشترینە چونکە بۆ سینیەکە بەم شێوەیە کە ڕەکتەکە ئەگرێ ئەم لای تۆزێ زەحمەتە تۆپ بگەڕێنێتەوە بەڵام بەم شێوەیە هەردوولا ئەتوانێ بکات. ئێستا من کاکە محەمەد دەبینم چەپلەرە وانیە؟ بەڵێ چەپەژەیە دە تێنسە. کێشەی نیە وانیە؟ هیچ کێشەیەکی نیە باشە دەست پێ بکەین. یەک جم یاری پێنج خاڵ یاریکەن. پێنج خاڵ. یاڵا. یاڵا. ئەوە خاڵێک بۆ بۆ ئەوان. تیپی با بڵێین A و B با وای دابنێین. ئەوە یەک بە یەک. یەک. ئەوە یەک بۆ ئەوان. دوو بە بێگومان حسابە دوو بە یەک. مامۆستا شێوازی داوەری چۆنە لەم یاریانەیە ئەگەر باسێکی ئەوەش بکەیت شێوازی داوەری کردن شێوازی داوەری هەموو یاریەکی تۆپی سەر مێز دوو داوەری هەیە. باشە. داوەری تۆپی سەر مێز بڵێین لەم لاو لەولای مێزەکەوە ئەم لای شەبەکەکەوە داوەری تۆپی سەر مێز دانیشێت کورسیەکی بەرزی تایبەتی خۆی هەیە باشە. لە پێشا دوو یاریزانەکە بانگەکە قورعەیان بۆ ئەکات لای کامیانە پاشان یاریەکە دەست پێ ئەکات دوو serve لای ئەمە دوو serve لای ئەوە ئەتر بۆیان ئەژمێرێت و تا ئەبێ بە یانزە. serve ی یەکەم چ بڕیارەدا لای بۆ نمونە A بێ یان B بێ. خۆی مهمە زۆر جار لە قورعەیا کە serve ەکەو بۆ دەرچێ serve هەڵبژێری بۆ مهمە گرنگە یەکەم serve گرنگە گرنگیەکەی لە چیا یاریزانمان هەیە بۆ نمونە serve ی باشە بەقوەتە تۆ جوانە یەکسەر بیدایەتی یاریەکە بە دوو serve پێش یاریەکە بکەوێت و تۆزێ لە ڕووی خاڵێکیش بەدەست نەفسیەوە بێ. مورتاحتریش ئەبێت تۆ لە پێشا یەکسەر دوو خاڵی بیدایەت بگری. مورتاحتری یانی باشترە بۆت. وایە خۆی ئاماژەت بەوە کرد کە یانزە خاڵە ئێستا وایە کەم بووەتەوە ماوەی یارییەکان وایە مامۆستا شاخەوان لە 21 ەوە بووە بە یانزە؟ بەڵێ جاران خۆی دوو game ی 21 ی بوو جاران ئەمە دوایی گۆڕانکاری بەسەرا کرا بوو بە یانزە خاڵ. سێ game ی یانزەیی ئەکەیت گرانی ئەکاتە 33 خاڵ لە تۆپی سەر مێزا تەعادولیش نییە یانی دوو یاریزان کە هاتن هەرە بێ یەکێکیان بدۆڕێت جاری وایە تۆ لە سێ game ەکە تۆ دوو game ە بەیتەوە منیش دوو game ە بەمەوە ئەمە چوار لە تێنسا تەعادول یەکسانی نییە ئەبێ شۆڵتی حاسم ئەکرێ game ی پێنجەم یەکلاکەرەوەیە یەکێکمان ئەبێ هەر بیباتەوە. زۆر باشە جا زۆر جار لە یاریەکانا ئەبینین یاساکان ئەگۆڕێ تێنسی سەر مێز یاسای تازەی هەیە گۆڕانکاری بەسەر یاساکانا هاتووە؟ بەڵێ بەڵێ لە تۆپی سەر مێزیشا گۆڕانکاری بەسەر هاتووە جاران بۆ نمونە لە serve ا کە لێ ئەدرا ئەم تۆپە ئەشارایەوە ئەم دەسەو بۆت هەبوو ئاوا بکەی ئەمە زیاتر صینیەکان بەکاریان هێنا کە تۆپەکە ئەخولایەوە زیاتر زۆر قورس بوو بۆ یاریکەری بەرامبەر یانی هەستی پێ بکات بەڵام ئێستا مەمنوع کرا ساڵانێکی زۆرە ئەم یاسایە جێبەجێ ئەکرێ ئەبێ کە ئەم تۆپەی بەرز کردو ئەم دەستەی لابا بۆی یاریزانی بەرامبەر دەورانی تۆپەکە ببینێت بۆی بتوانێ باشتر بێ بەڵام ئەوسای ئەیشاردەوە بۆ نمونە ئەوە هینێکی باش بوو لە تۆپی سەر مێزا لە گۆڕانکاریەکی باش بوو کە کرا. مامۆستا شاخەوان. خاڵێکی کەش هەبوو بۆ نمونە جاران ئەگەر ڕەکتەکەش بەر مێز نەکەوتایە بەر ڕەکتەکەی بکەوتایە ئەم یاریکەرە لێیایە بەر ئەو مێزەش نەکەوتایە بەر ڕەکتەکەی بکەوتایە یەکسەر ئەبوو بە خاڵی بەرامبەر ئەوە گوناح بوو یانی زوڵمێکی گەورە بوو بەڵام دوایی گۆڕانکاری لەوەشا کرا حساب نییە. باشە ئێمە تۆزێک یانی ئەوەی کە لە دەرەوە بینیومانە باسیەکەین خاڵ بۆ نمونە تۆمارکردنی خاڵ، بۆ نمونە خاڵی دووەمی ئەم یاریەی کە ئامان ئەنجامیان دا کە بەر سوچێکی بە حاڵ مێزەکە کەوت نازم چی پێڵن ئەوە. ئەوە پێی ئەڵێن touch. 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 ئەم touch انە ئێستا هەندێک مێز پێم وابێ پەیا بووە نازانم لە کوردستان هەیە یان نا تەکنەلۆژی دەوری تیا وەکو تێنسی سەر زەوی خاوی بکاتەوە بۆی بەڵێ. یان ئەوە هیچ بە کامێرا هەر مێزەکە خۆی ئاماژەیەک بەوە ئەکا کە تۆپی بەرکەوتوە یان بەری نەکەوتوە شتی وا گەیشتۆتە کوردستان یان نەگەیشتووە؟ ئێمە لە شتی وا نییە بڵێن لە تۆپی سەر مێزا بەڵام ئەو touch انە کە بەری. ناتوانێ هەستەوەری بۆ دابنرێ؟ هەستەوەری بۆ دابنرێ بەڵێ ئێستا ئەتوانێ لە ڕووی بڵێین مایک و بڵێین ڕاگەیاندنەوە ئەتوانین ئیشی لەسەر بکرێ بەڵام تا ئێستا لە تێنسی سەر زەویا بەکار هاتووە بەڵام هێشتا لە تۆپی سەر مێزا بەکار نەهاتووە بەڵام وەکو پێم وتی ئەو داوەرانی تۆپی سەر مێز زۆر حاڵەت وریای ئەو شتەن یەک شتی کەش هەیە یاریزانی تۆپی سەر مێز لە ڕووی ڕەوشتی وەرزشیەوە زۆر جار هەبووە یانی حەکەمیش نەیبینیوە یاریکەری بەرامبەریش کە نوکتەی خۆی بۆ نەیبینیوە بەڵام ئەوەی کە touch ەکەی لێ گیراوە کەس نەیبینیوە خۆی ئاماژەی پێ وتێتی touch ە یانی ئەوە بەڵێ بەڵێ ئەژمارەکەی ئەو پێ لەو کاتەیە کە یاریکەری زوڵم لێکراو کە وتی ئەو touch بووە ئیتر حەکەمیش لە قسەی ئەو یاریکەرە ئەخوا. زۆر باشە جا ئێستا با بێینە لایان بزانین نەتیجەکان بوون بە چەند گەیشتن بە چی؟ چەند چەند ئێمە سەرقاڵی گفتوگۆکە بوون و چایەکشمان لێ بوو بەڵام ئەنجامەکان. 8 و 6 ئێمە وتمان لە پێنج خاڵ یانی زیاتر ڕۆیشتوون باشە. خەریکن تا یانزەکە تەواوی ئەکەن. بە یانزەکە بوو بە خاڵ بۆ کێ ئەمە؟ دەی با بزانین براوە بێ بە کێ. پێم وابێ لە پێنج پێنجیشا ئەگۆڕێت جوڵەکان وایە ئەوەی کە دەست پێ ئەکا. دوو serve بە دوو serve ئەم لا دوو serve لێیە ئەم لا دوو serve لێیە. ئەها ئێستا کە دوو serve ەکەی ئەم لا لێیە ئەبێ مەرجە بێتەوە ئەم لا. جاران لە زەوجیشا بۆ نموونە مەرجە serve ەکە ڕێک بۆ لای ڕاستی لێیە بۆ بەرامبەرەکەی. لە زەوجیە. یانی سوچاو سوچی تر. سوچاو سوچ ئێستا ئەم serve لێیە بۆی نیە بیخاتە بەردەم ئەم سورە ئەبێ هەر بیخاتە بەردەم یاریکەری بەرامبەری بەڵام لە فەردیە ئەحتیادیە بۆ کوێ لێی لێیە. مامۆستا لەم یاریزانانەی کە ئێستا لە نێو ستۆدیۆی ڕۆژێکی نوێدان تایبەتمەندی یان جیاوازی هەیە؟ بۆ نمە بڵێی کاک محەمەد ئێستا ئەوە چەند serve ە بینم خاڵەکان ئەگرێ یانی بڵێی کاک محەمەد لە serve ا زۆر زۆر بەقوەتە بەڵێ بەڵێ فڵان لە کەپسەیە بەڵێ تایبەتمەندیان هەیە بەڵێ بەڵێ جیاوازیان بەڵێ هەیە؟ یاریزان ئەو تایبەتمەندی هەیە هەیە serve ی زۆر باشە هەیە کەپسەی باشە هەیە هەڵسانەوەی تۆپی بە هەردوولا باشترە بەڵێ. هەیە لە دوورەوە زەڕباتی باشترە هەیە لەسەر مێز بەڵێ هەر یاریکەرێک و یاریزانێک تایبەتمەندی خۆی هەیە کە پێوەی ئەناسرێتەوە. کەواتە ئێوەش زیاتر تیشک ئەخەنە سەر ئەو بەڵێ ئەو یا هەر یاریزانێک کە مەوهیبەیەکی لە شتا لە serve ەکەیا هەیەتی ئەبێ زۆر ئیهتیمامی پێ بەی یانی ڕۆژانە تەمرینێکی تایبەتی هەبێ بۆ ئەم یاریزانە. کێ بردەوە؟ دەستتان خۆش بێ لەشتان ساغ بێ مامۆستا شاخەوان جەلال سەرپەرشتیاری تۆپی سەر مێزی یانەی ئاشتی و ئەم یاریزانە خۆشەویستانە جارێکی تر پیرۆزباییتان لێ ئەکەین دەستتان خۆش بێ و سەرکەوتوو بن زۆر زۆر سوپاس کە بۆم ڕاتوین تاکە یاریزانێکیش کە یاری نەکرد دڵنیام. ئاستەکەی هیچی لەوان کەمتر نییە، هیچی لەوان کەمتر نییە، ئەوە تیمەی یەکەمی عێراق بوون هەموویان تەواوکەری یەکن. دەستتان خۆش بە دووبارە و لەشتان ساغ و زۆر زۆر بەخێر بێن مامۆستا. زۆر زۆر سوپاستان ئەکەم بۆ کەناڵی کوردسات جارێکی تر سوپاس بۆ ئەم دەرفەتە و سوپاس بۆ یانەی وەرشی ئاشتی و سوپاس بۆ باوک و دایک و کەسوکاری ئەم مناڵانەش کە ئەوانیش پێکەوە هەمووان هاوکار و پاڵپشتمانن کە بتوانین ئەم ئەنجامانە لە شاری سلێمانی و لە یانەی ئاشتیا بەردەوامیان پێ بین و لە پەنای ئەمانەشا تیمی کچانیشمان هەیە، ئەوانیش یاریزانی زۆر باشمان هەیە، دوو یاریزانمان هەبوو مانگی شەش لە وڵاتی ئوردن بوون، سێیەمی یانەکانی عەرەب بوون وەکو هەڵبژاردەی عێراق کە ئەوانیش تەمەنیان خونچەکان بوو. قاعیدەیەکی باش لە شاری سلێمانی و کوردستانا بەدی ئەکرێت، هیوادارین بتوانین بەرپرسانی وەرزش زیاتر ئیهتیمام بەم جۆرە وەرزشە بەن. دووبارە دەستتان خۆش بێ و دووبارە پیرۆزی شەو زۆر زۆر بەخێر بێن.